لەگەڵ بەڕێز زەردەش محەممەد گوتەبێژی کۆمەڵەی ئەقاراتی کوردستان لێرە لەگەڵمانە بێ کاک زەردەش بەخێر هاتی بەیانیت باش بەنیدەش بەخێر بێ کاک زەردەش بەیانیتان باش زۆر سپاس سپاس باشە بەخێر بێ کاک زەردەش ئێستا بینین سێکتەری نیشتەجێبوون یاخود بەگشتی بڵێن خانوبەرە بەرەو زیادبوون ڕۆشتووە ئەتوانین بڵێین ئەم زیادبوونە بوژانەوەیە یاخود ئەتوانین بڵێین بەرەو پێشچوونەیان تەنها دروستکردن و بەرزکردنەوە فراوانکردنیەتی سرەتا بێنتان باش وڵایەوە وەکو ناوەند جیرەك و ڕاوشکارێکی عەقارات زۆر باش پێشەچی زۆر باش مەنە سەر عەقارات گەشتارە زیادی باشتانە بوو وەڵا سێکتەری عەقارات لە هەموو دنیایەك لە سێکتەر هەرە گرنگەکانە یعنی ڕەبتێکی زۆر زۆر گرنگی بە ئابووری و ژێرخانی ئەو وڵاتەوە هەیە لە هەرێمی کوردستانیش خۆشبەختانە دەتوانین برێن دوای ئازادی عێراق پەرسەندنێکی زۆر لە مەسەلەی کەرتی خانوبەرە گۆڕانکارێکی گەورە لە هەرێمی کوردستان ڕوویدا ئێستاش خۆشبەختانە لە هەرێمی کوردستان بە تایبەتی یعنی هەر سێ شارەکە هەولێر و سلێمانی و دهۆک گۆڕانکارێکی یەکجار زۆر لە مەسەلەی خانوبەرە هەتا گۆڕانکارێکی تەواو بە سیمای شارەکانەوە هەیە پێشتر ئەگەر وەکو ئەو وڵاتە پێشکەوتووانە سەیری هەرێمی کوردستان کرد بار لە ڕووی دیزاینی شارەکانەوە کەم سیمای شاربوونی کەم پێوە دیار بەڵام ئێستا خۆشبەختانە وەکو شارە پێشکەوتوەکانی جیهان هەر سێ پارێزگاکە دەبیندرێ ئینشاڵا پارێزگای هەڵەبجەش دێتەنە ئەو پرۆژانە و پەرەسەندنێکی باش لەوێن دەربەخۆوە دەبینێ اینجا ئەو کەرتە وای کرد کە هەرێمی کوردستان سیمای شاری بەتەواوی پێوە دیار بێت باش کاک زەردەشت ئەوەی کە وای کردووە کە هەرێمی کوردستان سیمای جوانتر بوون و هاوتەری بوونی لەگەڵ وڵاتانی جیهانە هەبێ ئەوەیە کە تا ئەمن و ئاسایش لە شوێنێک نەبێت بێگومان هیچ کاتە ئێمە ناتوانین هیچ نیشانەیەکی پێشکەوتن لەو شوێنە ببینین سوپاس بۆ خۆ هەرێمی کوردستان ئەو ئارامی و ئاسایشەی تیا نەک هەر خەڵکی هەرێمی کوردستان خۆیان وە بەرهێنانەکەن بەڵکو خەڵکی بیانیش دێن لێرە وە بەرهێنانەکەن و خەڵکی ناوەڕاست و خواری و عێراقش ئەمە تا چەند گرنگە بۆ هەرێمی کوردستان لە چەند ڕوویەکەوە ئەو ڕوانەی کە گرنگە چین خۆی ئەمنیەت لە ئەگە بەگشتی تەماشای عێراق بکەی بۆچی هەرێمی کوردستان پەرەسەندنێکی جیاوازتری لە شارەکانی دیکەی هەموو عێراق بەخۆیەوە بینی ئەو ئەمنیەتێک کە بەڕێزت ئاماژەت پێدا یعنی هەبوونی ئەمنیەت زۆنێکی ئەمان لەناو هەموو عێراق کە هەمووی تێدا ئاژاوەیە چەندین دەستی نێودەوڵەتی لەناو عێراقدا هەیە فشاری ئەو وڵاتانەی دراوسێت لەسەر عێراق هەیە حاڵەتی ئەمنی گرژی جیاواز لەوەی گروپی توندڕەوە هەیە میلیشیا هەیە لەناو عێراق ئەوانە هەمووی هۆکارە لەوەی کە کەرتی خانوبەرە لە وڵاتێک نەبووژێتەوە بەڵام لە هەرێمی کوردستان خۆشبەختانە ئەو ئەمنیەتی جەنابەت ئاماژەت پێدا کە بوونی هەیە بە سای حکومەتی هەرێمی کوردستان ئەو هۆکار بوو لەوەی کە وڵاتی دیکە هەست بە ئەمان بکات چونکە کاتێک سەرمایەدار چوێن دەر ئەمانە لەوێن دەردێ وە بەرهێنان دەکات قسەی لەسەر ئەوە سەرمایەداران هەیە دەرێن ترسنۆکن خۆیان زۆر خۆش دەوێت چونکە سەرمایەکەیان بە هەوەنتە بەدەست نەهێناوە لە شوێنێک ئیستیسمار ناکەن ڕیسکی زۆر تێدا بێت هەرێمی کوردستان ئەوەی نیشانی جیهاندایە بەڵێ ئێمە لەگەر ئەو هەموو بارودۆخی ئەو هەموو نەهامەتی لەسەر ئەو وڵاتە داهاتیا شەڕی داعش شەڕێکی نێودەوڵەتی و جیهانی یعنی زۆر زۆر گەورە بوو فشار بوو لەسەر هەموو دنیا ترس بوو لەسەر هەموو دنیا هەرێمی کوردستان هات بە هەموو جیهانی گوتووتی ئێمە هەر لە ئەمان دەین دەتوانین ملەتێکین لەسەر پێی خۆمان بەستین خۆمان پارێزین بۆیە ئەوە یەک لە خاڵە هەرە گرنگەکانە لە مانتیقەکە لە بابرێن نەکرد لە عێراق لە وڵاتانی دراوسێشەوە کاریگەری هەبوو باشە ئەوەی کە باسمان کرد بە شێوە گشتیەکەیە لەسەر وەکاریگەری و ڕەنگدانەوەی لەسەر هەرێمی کوردستان بەڵام بابینە سەر باسی ئەقارات یاخود نووسینگەکانی خانوبەرە کە ئێستا لە هەر کوچە و کۆڵان و شەقامێک ببینین نووسینگەیەکی خانوبەرە تایبەت بە کڕین و فرۆشتنی خانوبەرە هەیە ئەمانە تا چەند کاریگەریان هەبووە لەسەر ئاسانکاری بۆ هاوڵاتیەک بۆ کرێچییەک یاخود بە پێچەوانەوە چۆن توانراو ئەمە ڕێک بخرێتەوە یعنی زۆرن بەڵام ئایا کاریگەریان هەبووە لەسەر ڕێکخستنەوەی ئەم هەموو پرۆژەی کە هەیە بتوانن بە شێوەیەک پێشکەشی هاوڵاتی بکەن کە سوودمەند بێ لێی ئەوەی بەڕێزت ئاماژەت پێدا ئەوە جێگەی خۆشحاڵیە تەوان لە هەرێمی کوردستان لە هەموو کوچە و کۆڵانێکدا کۆمپانیایەکی عەقارات بوونی هەیە یەک لە نیشانەکانی باشە لە بۆ هەرێمی کوردستان کە ژێرخانێکی زۆر باشی هەیە و هەبوونی تەوان لەگەر زۆربوونی هەر شتێک لە کۆمەڵگا کاریگەری باش و کاریگەری خراپیشی دەبی بەڵام بۆ ئەوی کاریگەری خراپەکە نەمینێ کۆمەڵێک کەس بە خۆبەخشانە ها
هستانه باوی کومالیک من دروست کردوا بو اوی او سکتور رګ بخریته وا هیڅ گرفته ګلو بابتانه دروست نبی خو نه خواسته کسګ نه ناوی او کمپانی انج لکه درب ک یعنی بناو چی دیکه دی لپال اوانه دی ناوی کمپانی کان لکه درب ک بویا ای 19 کس له حرم کوردستان هستاین بوی ک کومالی چی راوشکاری راوشکاری ناونجیریا لبو کمپانی کان عقارات نو سنگ کان خانو بر دروست بکره بو اوی او گرفتانه ک پیشوتر له بازار هبو بناوی کمپانی خانو بر ک اوانه ای اهلی او بابتن ابوینه اشتداب کن لپال او هاتونه بو دزبرین او هندک جار دور لو سکتره سخته کاریان ته دا وکرینه او کومل دستی بو ریش انده خاطر او دوی همه هنگ ویل اگر حکومت حرمی کوردستان لوی کا ای او سکتره چن گرینګ له مسلې جرخانی اووری هندج له مسلې امریکای ګری خو یې کسګ دی حولاتی حرمی کوردستان یا دوی یک چنیشت زبون بکری بگری لناو یک چنیشت زبون دا بونی هبی اگر کمپانی اچ عقارات لو حالتا هاوکاری حکومت یاریمی کوردستان و آسایش یاریمی کوردستان نبی رنگا گروپ بتوانن دزب کنه ناو هریمی کوردستان و لناو یک چنیشت زبون کار بکنو لسر آسایشی هاولاتیان کاریگری خراب یان هبی زور باشا کاک زردشت اوی که استا ای بینین سپاس بخوا او پروژانی که پروژه نیشته جبونن لأپارتمانه کن لحرمی کردوستان برو زیاتر اچه تو زور فراوان تره بتو بلام لگل اوشا هشتا هر خلق خواستی لسر خانوا اما چیه لگل کلتوری اما یا زیاتر خانو اگونجه یا خود خلق رانه هاتو یا خود لکوالیتی که اترسید او بو ملرزانی که لولاتانی دراوسی ها بو مترسی لسر خلق دروسه کاد چین ها کارکن که خلق کمتر رو اکاتا کرینی شقایا نشتا جیبون لشقا کن و زیادر خواست لسر خانو کنم خوی کلتور زور زور کاریگریه لسر اوی خلق لناو شقا چون جیان بکات شکا ما و از مونه ما نبوه لحره می کردستان یعنی پیشوتر اگر تماشای بالخانه کن من بکرد با بالخانه سه نهومی چار نهومی لحره می کردستان نبو استا خوشبختانه چل نهوم وای لحاتو لحره می کردستان بویتا بالخانه اصایی بطایبتی لشاری اولیر یعنی بالخانه پنزانه همی وای لحره می کردستان و لشاری اولیر دروز دکرد بویا اوه خلق برکوتنی نبو لگر اوه نازانی چون تیدا جیان دکا یعنی کسی یک نشتر زیبونه که لطابقی پنزه یعنی پی طبعی نیه چون بکادا او یکی او طابقی پنزه چون لوی جیان بگذارینی جیان لوین در چونه بلام لگل اوش دا ام پیم وایا یعنی خواسته چی زوری لسر لحرمی کردستان چکا همو او پروژانه دین حرمی کردستان لماوی دتوانم هندک زار لبی ماوی 24 کاجمر یک یک نشته زبون نماو بوی خلق بیبی کری ناصر لدستی دوری کرا جا اما زور زور کرنگا ام رک الیرا بتوستنم بوی کا جاریوا لماوی 24 کاجمر یک یک نماو بلام اما حولاتی نای کرت اما ابینین اقارات کان یا خود سرمایه دار یک کرتو دواتر ام کسا بشوازی کی جواز ای فروشتو به حولاتیان ای اما تاچن توان را رگ بخریته و کاتک سرمایه دار و برهنک پروژه کی گوری هه بلام اچیت دستی اقارات کان و سمن بچم ل سیتی بم ل پروژه حزم لی به بیکرم هیچ کاد ل دستی یاخد ل شونی خو بم ناکر در اب بچم ل ری اقارات کو بیکرم که امش لانی قزن چی کی زور زیاتی ریخت بیت سر که کبرکی بازاری ل سر به چون توان را اما کنترل کر ل کاتک ما بینین يعني بروجا هي يك يكي نشتجيبون لنا ام بروجا هاوتا لقل يكي نشتجيبون ل ولاتي كي زور بيشكوتو كل اقربلين لسر بحرة شندين اما هو كاركي شيم هلاو صانا دروس ولنا وقاراتا خوي او بهلتي جيشنا بيمو او بوتوني زناب تاو لا همو هرمي كردستان او بوتوني هي لسر كومبانيا كاني خانو برا بلام او بوتوني شي دروسني اواني كابوردي لنا كاركادان شنكا کاتێک گوە بەرهێنێک پرۆژێک دەین هەرێمی کوردستان چەند کۆمپانیاچ عەقارات هەر دەستن بکرینەوەی هاوڵاتی لێرە تێدا سوودمەندە خەڵک پێی وایە زەرەرمەندە ئەخر بەچی بۆچی دروست نیە کاتێک ئەم یەکەیە ئەگەر خۆی مەتری بە شەش دۆلار بێ ئەو دواتر بە پێی تەڵەب کە تەڵەبی زۆرە تا دێت زیاتر و زیاتر یەکات کاتە زۆر زیاتر هەشتا دۆلار بۆ ینی ئەمە چۆن دروستە چۆن ینی بۆ چوونەکە هەڵە یە کاتێکە هیچ هاوڵاتێک ناتوانێت لێی سوودمەند بێت لکاتی که کسی دیگه تو آن دیکشی هبید بله جام دمه او اما جواب دم خوی
بوتونه که جناب تواوه یعنی او رای چی گشتی لسر او بابتا دروز با بلام اوید که دیتا ناورده کاری دبینی و برهی نکا پروژه چی گوره دین تارمی کردستان چند کمپانی اچ اقارات دین مارکتینگ با بازار کردنکه لبوده کن خوی او با بازار کردنکه خلچی دیکش آسایی سربسته لوی دیت چند یکی نشتا زیبونده کری بلام کات کمپانی اک دی با جمله یعنی اوی قصه بازار یک بی بیلم با جمله دیکره توا بنر خیلی چی هزینه‌تر لوا بره هندی کری. اگر هاولاتیک بیشی راست او خلو بره هنگا بیکری، رنگ گرانتر لستری بکی. بالا ما من دیم صدی که اینش تجربه بوده کردم. لوا که تا اگر به هاکی 10000 دلار بی نه 9000 دلار لب مامن حجم ماری بکی. یعنی اگر تو بیکری به 10000 دیکری، ام به 9000 دیکری. بالا مدوات سر. او بیاز 10000 زیادی جی. نه بیاز. که همون جورا بونه منا بزاید 20 من افروش ما. ایکرا لب بزاید 20. بالا. بالا همون که دب بناقص 20 بونیه. یعنی چون که و بر هنگیان کمپانی هاچ اقارات دیده کری هی ویو زور جوانه یعنی نکری او ویو به همان ویو چی بی که جوانیه اصلا ویو نیه لو که اتا دی اتو زاید بیز داده وی ناقص بیز داده وی لمعادله که وکو یک درده دسته بله خو نکری یکی نشتا زیبون استا خلق لحره می کردستان زور حزی با خانو رکنه ای خو نکری خانوک تنیشت رکنه که رواجی لسر نیه همان نرخ بی نخیر همان نرخ نیه او بزاید بیز دفروشی، او بناقص بیز دفروشی. لکو تا یکی هر سطح که داده. بله، مس فاست که این زردشت محمد گوته بیجی کاملا عقاراتی کردستان بیانی لگل من بوی با هیوایی که سکتری خانو برای روش با روش برای پیش اوبجت کری چی من نمیند همو حولاتی که هرمی کردستان ببید بخواون ملک و مالی خوی و بخالکی چون الله اصراحت و مرتاح تر خمیونه به موچه ورگره بشکی دبنه با کری. زرسپاس خوش بیست.